مێژووی فەڕستکردنی ڕۆژ و یا مێژوی تەشریع و دانانی ڕۆژ و دەگەڕێتەوە بۆکەی. ئەفەرمێ فوریەسیام و شەهری ڕەمەدانانەفی شەعبانە میە سنەتستانەتی لهێجرە. ئەفەرمێ ڕۆژوی مانگی ڕەمەزان، جب کراوە فەڕز کراوە لەسەر موسڵمانان لەەکەیە لە شعبانی ساڵی دوووهەمی کۆچیە. يعنیواتە ساڵێک بووە کە پێغە مەرس هاوس لەم لە مەکەی پیرۆزەوە کۆچی کردووە بۆ مەدینا لە ساڵی دوووهەمە لە مانگی شعبانەخوای تەعاە ڕۆژوی لەسەر مسلڵمانان فەڕز کردووە کە ئەبێ مانگی ڕەمەزان بڕۆژو. لێرە داوبارە پرسیارێکی تر دەکرێ ئاەک و ئەم ڕۆژوە هەر تایبەتە بە خودی پێغەمەری ئیسلامە و حەزرەتی محەممەسقاوس لەم بە عمەتی ئیسلامی یا ڕۆژوو بۆ گەلانی پێش پێغم مەریش بووسوس لەەم. ئەفەرمێ، وقد كان الصيام قبل ذلك معروفا عند الأمم السابقة بروجوبون لا بيشوش شيكي زان راو معلوم وعند أهل الكتاب الذين عاصروا النبي بتاي أهل كتاب لاي جوكان ك جياؤن تاوكو كو بخزمتي بيغمر صلى الله عليه وسلم جيشتون هاو عصر بن لقال بيغامر صلى الله عليه وسلم لاي اوجالانيشا روجو بو قران جاء ماجي بيكا اوتا افرمي لسورة البقره ايتي صو هاشتاو سي يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم فەرمیێ ئیمانداران ڕۆژ و لەسەر ئێوە واجب کراوە هەرچۆن لەسەرمەتان و گەلانی پێش ئێوەش واجب کراوە.